دانیشتوانی گوندی مەسۆی سەر بە ناحیەی سێوسێنان گلەیی لە نەبوونی خزمەتگوزاری لە گوندەکەیان دەکەن و دەڵێن، بەهۆی نەبوونی بیرێکەوە بەدەست کەم ئاویەوە دەناڵێنن. گرنگترین کیسە مەوزوعی ئاوە، ئێمە چەند ساڵە ئەم گوندە ئەناڵێنێت بەوەی کەوا پڕۆژەیەکی ئاوی بۆ دابین بکرێت. ئیتر هاتوون بەڵام هیچ هیچ نەکراوە لە ئەخیر کاتا شوێنێکیان دەستنیشان کردووە لە ئەخیر سنووری خۆمان نقطەی سنووری خۆمان لەوێ بەڵام ئەوە ئەوە یەکێکە لەوانەی کە ئێمە ینی ئازارمانەدا لە کوێی ئەم لە کوێی هیچ هیچ گوندەکان نەبووە مەسەن تۆ پرۆژەیەکی ئاو بێژی وەڵا بە مەرجێ بۆتەکەم ئەبێ شوێنێکی تریش هاوبەشت بێ ئاو ئاوەدانیان وتووە ئەمەش دێکەی ئێمە ئەیبینی وشک و برنگ و هەر بۆ خۆی کاکە هاوارەکە بە زمانی حاڵ کە ئەمە ئەمە ئەو ئاوەهایە اینجا قەزەی ڕێگاوبان ئەم ناوگوند ئێمە ئەو مزگەوتەکەمانە یعنی شوێنێکی سەرەکیە و هەم هەندێک جار پرسە و ئەمانەی لێ لەدانیشین بۆ جمعانە کەوا قەرەباڵەخیەکی زۆر لە خەڵکێک بۆ ئەم سیاحەتی ئەم منتیقی خەراخە دێت یعنی کاکە هەر باشتێکی زۆر کەم هەندێک ئاو ڕووی بۆ هین کردی و تۆزێ تێکەڵەیەک شتێکی تێ بکرێ و ئاڵاوەکو خزمەتگاوەکو خۆتانی بین سێ و کۆڵان و هیچ خزمەتگوزاری بۆم دیان نەکرا بەس کارەبا نەبێت بەس کارەبا دو کارەباکەش بە تەنها بۆی دێمە ناتووە بۆ هەموو دیەکان ڕۆشتەوە بڵاوی کردو بەنە هەموو دیەکاندا. وەڵا ئەمە ئاومان نییە دوو بیرمان هەیە وشکی کردیە ئەم تەرکەنم سەندەوە دەئینیمرە سیارەتم لە عەلیەوە ئاو تێرم لە مەعزی کە عارف گێتە ئەم مانگی شەش و مانگی ئاخری هەشتا ئەو بیران دوو بیرمان هێر بکە وشکەکە. لە بەرامبەردا بەڕێوەبەری ناحیەی سێوسێنان دەڵێت، زۆرینەی خزمەتگوزارییە پێویستەکانیان گەیاندووەتە گوندەکە و ئەگەر هاوڵاتیانی مەسۆیش خۆیان لەسەر شوێنی بیرەکە ڕێکبکەون ئەوا ئەوان ئامادەن پڕۆژەی بیرەکە جێبەجێ بکەن. خۆی بە عام سێوسێنان لەسەر پلێتی فارسە ئاوی نییە سنووری ناحیەی سێوسێنانەی بە زۆربەی دییەکان تەنانەت ناو ناحیەکەشە لە ڕێگای تەنکەرینەوە ئاویان بۆ دابین ئەکرێت بەڵام مەسۆیی باشترە و پرۆژێکی ئاویان بۆ دەرچوو پێش قەیرانی دارایی قەرار بوو جێبەجێ کرێ بەڵام بەر چەند هۆکارێک لەوانە کێشەی موڵک بوو کێشەی دووریش ناوچەکە بوو و قەیرانی دارایی ژات بەسەریان بەو شێوەیە بوو و خزمەتگوزاریشیان بۆ چووە قیریان بۆ چووە مەکتەبیان هەیە کارەبایان هەیە. گوندی مەسۆیی یەکێکە لە گوندە دێرینەکانی ناوچەکە و خاوەنی زیاتر لە 42 هاوڵاتی ئەنفالکراوە و زۆرینەی دانیشتوانی گوندەکە کەسێکی نزیکیان لە کاتی شۆڕشی کوردی دژ بە ڕژێمە یەک لە دوای یەکەکانی عێراق شەهید بووە. هەروەها چەندین مەفرەزەی سەرەتایی سەردەمی شۆڕش لەسەر دەستی پێشمەرگەکانی ئەوان دروست کراوە. بەڵام وەک خۆیان باسی دەکەن بەراورد بەو خەبات و قوربانیدانەی کە داویانە خزمەتی پێویستیان نەکراوە و لایان لێ نەکراوەتەوە. ڕاستی حەمەئەمین کەناڵی ئاسمانی پەیام گوندی مەسۆیی سەر بە ناحیەی سێوسێنان.